ئەگەر باسی شتێکی سەرسوڕهێنەر بکەی لە جیهاندا یەکسەر چیت بە مێشکایەت شوورای چین. شوورای چین مێژوەکەی بۆ 7,000 ساڵ لەمەوە پێش دەگەڕێتەوانێ. اینجا ئەوەندە بەرزە، ئەوەندە درێژە، ئەوەندە پانە لەبەر ئەوە بە یەکێک لە 7 سەرسوڕهێنەرەکەی جیهان دەناسرێ. اینجا لە چین ڕوودا و فیچەرێکی بە ئامادەکردوون دەربارەی شوورای چین. من زانەری زیاترتان پێناڵم فیچەرەکە جوان و کورت و خود بۆی باس کردوون. بینەرمان بن. بەسەر پەیژەکانی یەکێک لە 7 سەرسوڕهێنەرەکەی جیهان دەکەوێت. دەزانین گەشتەکەمان تاقەت پڕۆکێن دەبێت. بەڵام ئاشنای دیوارێکی مەزن دەبین. دوای سەدان ساڵ لە دروستکردنی تاوکو ئەمڕۆ ئەندازیارانی تەلەرسازی لە ئاسیدا سەریان سۆرماوە. شوورای چین دیوارێکی زەبەلاحی کۆتا نەهاتوو. هەرچەند هەنگاوێک پێویستی بە پشودان هەیە، بە تایبەتی لەو شوێنانی پەیژەکە شێوەی ستونی وەردەگرێت. تۆزێک ماندوو بووین بەڵام شایەنە، چونکە دوای سەرکەوتنی زۆر دووادار دەکەیتە ئێرە و سوپاسگوزار دەبیت لە بەرامبەر ئەو هەموو دیمەنە جوانە. بۆیە شایەنە بەڕاستی ئەمە ئەزموونێکی دیکەیە بۆ ئەوەی سوپاسگوزاری جوانی سروش بیت و کاری ناوازە لەسەر ئەم دیوارە مەز نەکراوە. ئێستا ئێمە لە شوورای چینین لە کە ئێرە یەکێکە لە 7 سەرسوڕهێنەرەکانی جیهان. بەڕاستیش سەرسوڕهێنەرە، چونکە ئێمە لەوێوە هاتووین نزیکەی 400 مەترێکمان بڕیوە تووشی هەناسە بڕکێ بووین، بەڵام ئێرە 20,000 کیلومتر درێژە. یەک ملیۆن کرێکار بەشداریان لە دروستکردنی ئەم دیوارە کردووە. بیست و 5,000 تاوەری چاودێری هەیە بۆ چاودێریکردنی هێرشی دەرەکی بەکارهاتوو. شووراکە نزیکەی 8 مەتر بەرزە و 5 مەتریش بەرینە. من زۆر سەرسام بووم بە ئاڵۆزی ئەم پێکاتەیە، چونکە هەتا لە سەردەمی هاوسەرخیشدا زۆر قورسە بە هەزاران کیلۆمەتر دیوارێکی وەهامەزن دروست بکەیت. اینجا دروستکردنی لە چاخی دێریندا بەلایەکەوە. ڕاستی باوەڕم وایە من پرۆژەیەکی ناوازەیە. زیاتر لە 1 ملیار خشت لە قایمترین مادەکانی چین ئەم دیواریان بە ساغی هێشتوەتەوە. ڕۆژانە سەرنجی 10,000 گەشتیار ڕادەچێژن. ساڵانش 10 ملیۆن گەشتیار. هەستێکی خۆشم هەیە لێرە، زۆر دڵخۆشم. ئەمە شارێکی پێشکەوتووە، هاوکات وڵاتێکی پێشکەوتوشە. ئەم شوێنە ئێمە لێن بەشێکی بچووکی شووراکەیە. پێویستت بە 1 ڕۆژەیە تاوەکو سەرکەویت و بیتە خوارەوە. بۆ ئەوەی بە پێ تەواوی شووراکەی چین بکەیت پێویستت بە 4210 کاژێر هەیە، یاخود 175 ڕۆژی بێوچان. ڕێکار عەزیز ڕووداو، شوورای چین.